بله ام کاتتان باش کات دروست کاتژمێردی بەرەبەیانی ئەمڕۆ شاندی ئەنجومەنی نیشتیمانی کورد لە سووریا کە پێکهاتوون لە مامۆستا ئیبراهیم برۆ دکتۆر ئیسماعیل حەساف و هەروەها کامەران حاجۆ لەگەڵ جێگری وەزیری دەرەوەی رووسیا و لە هەمان کاتدا کە نوێنەری تایبەتی ڤلادیمیر پوتینە بۆ کاروباری ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا لە کۆبوونەوەدان وا دیارە لە ئێستادا رووسیا بە تایبەتتر دوای ئەوەی کە لە دوای ساڵی 2015 کە ڕۆڵێکی بەرچاوی بینی لە شەڕی سووریادا و لە ڕووی سەربازیەوە هێزی سوپای خۆی نارد بۆ ئەوێ دەیەوێت ڕۆڵی کاریگەرتری لە مەیدانی سیاسیدا بگێرە بۆ چارەسەرکردنی قەیرانی سووریا هەر بۆ ئەمەش لایەنە ناکۆکەکان یاخود ئەم پارت و گروپە سیاسیانەی کە لە مەیدانی سیاسی وەروە لە گۆڕەپانەکەدا کاریگەریان هەیە بانکێش دەکات و تەنانەت بۆ خۆشی نوێنەرانی یاخود بەرپرسانی باڵا دەنێرێتە سووریا و لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی لە تورکیا لە عێراق لەگەڵ نوێنەری ئەم پارت و گروپانە کۆ دەبێتەوە دوای سێزدەهەمین گەڕی کۆبوونەوەکانی ئەستانە کە لە نوورسوڵتانی پایتەختی کازاخستان بەڕێوە چوو لە ڕۆژانی یەک و دووی ئەم مانگە ئەمە یەکەم سەردان یاخود یەکەم بانکێشتی وەزارەتی دەرەوەی رووسیایە کە شاندی ئەنجومەنی نیشتیمانی کوردی لە سووریا بانکێش کردووە لە ئێستا هێشتا لە کۆبوونەوەدان کە زیاتر لە کاتژمێرێک و 15 خولەکە ئەم پرس و بابەتانەی کە بەلای هەردوو لایانەوە گرنگە ناوچەی ئارام لە سووریا یاخود با بڵێم لە کوردستانی ڕۆژئاوا کە پرسێکی گەرمە کە و هەروەها خاڵی ناکۆکی نێوان ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و تورکیاشا و تەنانەت رووسیاش جۆرێک لە گومان و نیگەرانی لەسەر ناوچەی ئارام هەیە لە کاتێکدا کە تورکیا داوا دەکات کە بە درێژایی زیاتر لە 30 کیلۆمەتر لە ناوچە سنووریەکانی سووریا بکرێن لە ناوچەی چەک دامالراو ئەمە بەلای رووسیاشەوە گرنگە و جێی بایەخە هەر بۆ یەش بانکێشکردنی ئەم شاندا بۆ وەرگرتنی یاخود زانینی تێڕوانینی پارت و لایەنەکانی ناو ئەنجومەنی نیشتیمانی کورد لە سووریایە بابەتێکی تریان پێکهێنانی لیژنەی دەستوری کە ئەویش هەم بەلای کورد و بەلای گروپ پێکهاتەکانی تری سووریاوە گرنگە لە ئێستادا گفتوگۆی لەبارەوە دەکرێت تەنانەت لە سێزدەهەمین گەڕی دانوستانەکانی ئەستانەش یەکێک لە خاڵەکان کە لە ڕاگەیاندنی کۆتایی ئاماژەی پێکرابوو پێکهێنانی لیژنەی دەستوری بوو هەرچەندە ئۆپۆزیسیۆنی سووریاوەیان ڕەت کردۆتەوە کە گەیشتنە ڕێکەوتنێک بەڵام وەکو لە ڕاگەیاندنی کۆتاییدا ئاماژەی پێکرابوو ئەوان لەسەر پێکهێنانی لیژنەیەکی دەستوری هەر بۆیەش ئێستا قسە و باس لەسەر ئەوەن کە ئایا کێبن ئەم ئەندامانەی ئەنجومەنی یاخود لیژنەی نووسینەوەی دەستوری سووریا ئێمە ئێستا لە بەردەمی وەزارەتی دەرەوەی رووسیان چاوەڕێ دەکەین هەرچەند دوا بڕیار بوو کە یەک کاتژمێر بێ کۆبوونەوەکە بەڵام وا دیارە پرس و بابەتەکانی ناو کۆبوونەوە گەرم و گوڕن بۆیە زیاتر لە کاتژمێرێک و ئێستا 20 خولەکە کە هێشتا لە کۆبوونەوەدان چاوەڕێ دەکەین کە شاندەکە بێنە دەرەوە لە زاری خۆیان ناوەڕۆکی کۆبوونەوەکە بە تێر و تەسەلی ببیستین